68 ملیارەکە خراوەتە سەر ژماری وەزارەتی دارایی. سەرچاوەیەک لە وەزارەتی دارایی حکومەتی هەرێم بە شارپرسی ڕاگەیاندووە 68 ملیار دینارەکە لەلایەن حکومەتی عێراقەوە خراوەتە سەر ژماری بانکی وەزارەتی دارایی حکومەتی هەرێمی کوردستان. باگوێرەی و زانیاریانەی لە سەرچاوەکەوە دراوە. کەمێک پێش ئێستا 68 ملیار دینارەکەی بەغدا خراوەتە سەر ژماری بانکی وەزارەتی دارایی حکومەتی هەرێم و بڕیار وایە لە سبەینەوە دابشکردنی موچە دەست پێ بکات. پێشتری سەرچاوەیەکی وەزارەتی دارایی ڕایگەیاندبوو ئەمڕۆ بڕی 68 ملیار دینار دەخرێتە سەر ژماری وەزارەتی دارایی حکومەتی هەرێم. سەرچاوەکەی وەزارەتی دارایی ئەوەشی ڕوون کردوەتەوە وەزارەتی دارایی هەموو ئامادەکاری کردووە بۆ دابشکردنی موچە و پلانەکانیشی بەو شێوەیەن سبەینەی پێنجشەمە دەست بە دابشکردنی موچەی فەرمانبەران بکرێ. ئەوەشی وتووە لە دوای گەیشتنی پارەکە باگەرێکی زۆرەوەی وارەی ئەمڕۆ یان شەو لیستی موچە بڵاوەکرێتەوە لە سبەینەوە دەست بە دابشکردنی موچەی مانگی یەکی ئەمساڵە کرێ و یەکەم وەزارەت تەندروستیە بێ کە موچەی پێدرێ. گەیشتنی 68 ملیارەکەی بەخالەکاتێکایە زیاتر لە 50 ڕۆژە موچەخۆرانی هەرێم موچەیان وەرنەگرتووە و چارەنووسی موچەی سێ مانگی ساڵی ڕابردوویان تا ئێستا دیار نیە. هەروەها لە ساڵی 2014ەوە با هۆی کێشمەکێشمی سیاسی هەرێم و بەغدا موچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان و قوتی هاوڵاتیانی هەرێمی کوردستان کراوەتە تۆپی نێو گۆڕەپانەکەی هەردوو تیمەکەی بەغدا و هەرێم. تۆمەتباریشیان ئەکەن بەوەی ئەمانە لە بەرژەوەندی سیاسەکانی هەردوو لە یاری بە هاوڵاتیانی هەرێمی کوردستان ئەکەن بۆیە ڕێک ناکەون.